ئەڵا دەی دەی ئەو گۆرانیە پێشکەشە بە کاکە ئەرکان زراری و کاکە پشتیوان زراری و کاکە حەمەی ئەڤەلۆن و کاکە عەبدوڵای مەنتکی خۆشەویست. بژین عێل و عەشیرەتی مەنتک، قەل و قاز و مراوی و دار و بەردی مەنتک خۆشەویستن. دەی دەی. ئەڵڵا. دەی دەی. بژی. هەرەوەی جوانی وەک تۆم نەدیوە لە ئازادی و ڕووناکی ماست پیاو نەشەی دەکا وەک حەشیش و تلیاکی. هەرەوەی خواردنی ماڵێ ناخوا حەزی چۆتە کنتاکی ناوێرێ بێتە ژوانێم زۆر دەترسێ لە کاکی. هەرەوەی خوا بکا ئەو کچە بۆ من بێ ڕازی بن باب و داکی. ئەگەر ئەو کچەم نەدەنێ دەمرم دەچمە ژێر خاکی. هێی بۆ کاک ئەرکان زراری گوێم لێ بگرم بە چاکی لە سایەی دۆستەکانم توشم هاتووە غەمناکی هەزار بەندت بۆ دەڵێین لە شێوەی کەریم خاکی ئێرەی بە دوژمن دەکەین وەک کۆپتەری هەپاکی. کێ ئێمە ببەزێنێ هێشتا نەبووە لە داکی. کاک پشتیوان زراری نەیبینین بە غەمناکی بۆ کا حەمەی ئەڤەلۆن بۆمە وەک مامە و کاکی بە قوربان عەبدوڵڵا بێ بە قوربان عەبدوڵڵا بم بۆمە هەر وەکو کاکی پێشکەش بە کاک عەبدوڵڵا سیدی دوانزە تراکی. هەر بژی بێلانە ماڵەکەم کەسەکەم. ئەرەوەی تۆ کە دکتۆری منی پێم بدەی دەی چارەسەر تۆ دکتۆری منی پێم بدە چارەسەرێ مهێڵە لەم پاییزە عومری جوانیم هەڵوەرێ. دکتۆرە خانی دڵم دوورم کرد لە کەس سەرێ بیر لە دابڕان مەکەوە لەگەڵ من سەودا سەرێ با گوڵی ئەم عیشقەمان لە بەهاردا نەوەرێ. لەوەتەی لەگەڵ تۆدام دەترسم لە خەبەرێ گەر بڵێن لێ دابڕا کوڕی دنیام بەسەرێ لە نێوان تۆ ئەو داوام نەماوە هیچ ئەسەرێ ئاگادار بە پێت دەڵێم لێرەوە مەحەزەرێ دەیشکێنم ئەو دەستەی دەستی بۆ دەستت بەرێ دەیشکێنم ئەو دەستەی دەستی بۆ دەستت بەرێ. لێرەوە دەی من و تۆ پەیمان ببەینە سەرێ با هیچ کەسێ نەتوانێ ئەو عیشقە لەنێو بەرێ هیچ کاممان غەیری یەکتر لە کەس نەکەینە سەرێ دکتۆرە خان چەند جوان بوو ناسینمان لە قەدەرێ وا شێت بووم لە فیراقت قەولی ژوانم بەرێ لەگەڵ مامە فەرمانم چی ئەڵێی ئەڵێم بەرێ پشتیوانی زراری جێ بگرە و لێرە و بەرێ بۆ عەبدوڵڵای مەنتکام قوڕی دونیام بەسەرێ نابەزی بۆ ئۆباماش دۆشکەکەی سەر هەمەڕێ. قوربانت بم کاکە ژیار. دەی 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 ئای گونەکەت دەخۆم. بژی. هەرەوەی دەچمە پێش دەرگای ماڵیان دەپرسم دەنگ و باسی دوو قسەی خۆشی بۆ دەکەم وەکی خدر بێ گەڵاسی. هەرەوەی بە دیاری لە بۆی دەکڕێم سیم و ئایفۆن پڵاسی. بۆ داخوازی دەینێرێم فەقێ مینەی نەڵاسی. لێی دەسەڵ لاگرم لە باڵای با پارتی هەڵم واسی. بۆ گاگەرکا زراری بەم بەرزی دەیکەم باسی. بۆ کاک پشتیوان زراری هەموو هەولێر دەیناسی. بەندی مامە حەمەیە بەندی مامە حەمەیە هەموو هەولێر دەیناسی. شەرقی لە ئەڤەلۆنا گوێچکەی دەبڕم بەداسی گوێچکەی دەبڕم بەداسی. هەر بژی. هەرەوەی کاتێک کە خۆشم ویستی ڕۆژێک زانی و من نەبی، کاتێک کە خۆشم ویستی ڕۆژێک زانی و من دەبی، زانیم ڕۆژێک بەم عەشقەم دڵ وێران دوژمن دەبی، زانیم ڕۆژێک بەم عەشقەم دڵ ڕق و دوژمن دەبی، زانیم لە سەرەتاوە بە تیری پەشیمانی لە ئارام و هێمن دەبی، هەست دەکەی بەس بە مردن ئارام و هێمن دەبی، دڵم عەمەی یەڤەلۆن ڕوحم بە قوربانت بی، مەردی وەکو عەمەی برام کوا لە کێ پەیدا دەبی، پەیدا بێ وەفای نابی وەفای بێ پەیدا نابی، مامە ئەرکان زراری ژیار بە حیمایەت بی. سی پشتیوانی نەوێ دەبا لە چاوان کوێر بی، بۆ حاجی ڕەحمان ئەڵێم ڕوحم پایە و بازی بی، لێرە نیە و جێگای خاڵی حاجی بەر تەنیا نەبی، دڵم عەبدوڵڵا مەنتک دایمەن لە خۆشی دابی، خوایە لەگەڵ عەباسی برازام بێ بەڵا بی. بژی. اللە. هەی هەی. بژی. هەرەوەی تۆ گوڵی شەمشەماڵی یاخو جوانی لای تەکێی، یارم گوێی لە من نییە هێدفۆنی خستۆتە گوێی. هەرەوەی ئەگەر بێت و بۆ من بێ دنیا دەخەمە ژێر پێی، چەند خۆشە تەلەفۆنکە بڵێ پیاوەکە لەکوێی. هەرەوەی منیش بڵێم لە مزگەوتم پێم بڵێ بۆ وا دەڵێی، ئەوە تا لە سناپا لە گەعدەی بەندان دەڵێی. بۆ گاگەرکە زراری با بە جوانی شلکا گوێی، ئەمشەو دوو سیدی دەڵێین بەس ئەگەر ڕازی پێ بێی، بەس ئەگەر ڕازی بێ پێ. ئەرەوەی کراس ڕەش بۆ مەیلەکت بەڕاستی بە تەگبیرم مەحاڵە بۆ من بیتۆ لە دڵەوە گۆشەگیرم دەیگۆ بە تۆ ناخورێم هەتیو ئەڵەی پەنیرم دەیگۆ بە تیو ناخرێم هەتیم ئەڵەی پەنیرم بەزەی و ڕەحمێکت بێ عاشقم ڕۆشەم بیرم بۆ بەدەست هێنانی تۆ شەو و ڕۆژ بە تەگبیرم وەرە بە قوربانت بم عەشقی چاوی نەزیرم وەرە بە قوربانت بم عەشقی چاوی نەزیرم لەگەڵ ئاغای بێلانە ئەمڕۆکە بە تەگبیرم عاشق بەو کراس ڕەشەم دەوڵەمەند من فەقیرم. لە دوژمنان بێ پاکم، لە دوژمنان بێ باکم، وەڵڵاهی بە تەگبیرم، کوا لە دوژمن دەترسێم، پێشمەرگەی مامە شیرم.